سلام هاوڕیانی خۆشەویست لەم ڤیدیۆیەدا باسی چۆنێتی دروستکردنی پرۆژەیەکی فایربەیسەکەین و پاشان باسی وەکەین چۆن لینکی بکەین لەگەڵ ئەپلیکەیشنەکەمانە کە بە فلاتەر دروستی ئەکەین. بۆ ئەو مەبەستە سەرەتا لەم ڤیدیۆدا تەنها پرۆژەی فایربەیسەکە دروستەکەین. بۆ ئەو مەبەستە چینە سەر ئەم لینکە، ئەم لینکە دەکەینەوە console.firebase.com. ئەم پەیجە ئەکەینەوە. کاتێک پێیجەکە ئەکەینەوە، داوای ئیمێل مان لێکە، ئیمێلێک داخلەکەین و پاسۆرد بۆ شێوە چنە ژوورەوە. بۆ نمونە منم ئیمێڵی خۆم داخلەکەم و پاسۆردێک داخلەکەین و دەچینە ژوورەوە بۆ ناو فایربەیس. کە ڕۆیشتە ناو ئەکاونتی فایربەیسەوە، یەکەم شت کە ئێمە ئەبێ بیکەین ئەبێ بچینە سەر دروستکردنی پرۆژێکتێکی نوێ، console.firebase.google.com. ئەچینە سەر دروستکردنی پرۆژێکت، پرۆژێکتێک دروستەکەم، کلیکی لێ ەکەم. یەکەم دەخواڵێ یەکەم جار ناوی پرۆژەکەت بنووسە، ئەنووسم تاکۆ گەیم، چونکە ئێمە لەم تۆتریڵەیە مانەوێ سەرەتای گەیمێک دروست بکەین. تاکۆ گەیم کۆنتینیو ئەکەین کە هاتینە خوارەوە لێرە باشترە. ئەمە ئەڵێ گۆگڵ ئەنالایسی پرۆژەکەت بکا، ئێمە پێویستمان پێی نیەسە نێکستەکەین، هەندێک کاتی پێیەچێ. بەڵێ خۆشەویستان پاش تەواوبوونی کاتەکە لێرە کۆنتینیو ئەکەین. ئێستا ئێمە پرۆژێکمان دروستکرد بە فایربەیس کە ناوی تاکۆ گەیمە. باشە، ئێستا ئامادەیە بۆ ئەوەی ڕەبتی بکەین لەگەڵ ئەپلیکەیشنێکە. بۆ ئەم مەبەستە ئێمە چەند اختیارێکمان هەیە، iOS مان هەیە و ئەندروید مان هەیە. ئێمە لەم تۆتریڵەیە باسی ئەندروید دەکەین. باشە، کلیک لە ئایکۆنی ئەندروید دەکەین. هەنگاوی یەکەم داوای کۆمپانی نەیمان لێکە. بەڕێزان ئەم کۆمپانی نەیمە ئەمەوێت لەسەری بوەسم ئەویشەوەیە ئەمە لەکوێ یان پاکێج نەیم. ئەم پاکێج نەیمە ببوورە، ئەم پاکێج نەیمە لەناو ئەپلیکیشنەکەی تۆ یانوت واتە تۆ. ئەگەر ئەپلیکیشنێکت دروست کرد بێ، ئەوە لە ئەپلیکیشنەکەتەوە ئەم ئایدیە بێنی بۆ ئێرە. شتێکە بۆ نمونە وەکو کۆم دۆت شتێک دۆت شتێکی تر، ناوێکی ئالە و شێوازەیە. باشە، بۆیە من بۆ ئەوەی بیدۆزمەوە چۆن ئەیدۆزمەوە، چمە سەر ئەو ئەپلیکیشنەی کە دروستمان کروە. ئەگەر هەر ئەپلیکیشنێکم هەبێ لێرە لە بەشی فایلەکانی ئەپلیکیشنەکەم، ئەو ئەپلیکیشن ئایدیە ئەتوانە بێنم و لێرە پەیست بکەم. ئینشاڵا لە ڤیدیۆی داهاتووە باسی ئەوە ئەکەین چۆن پرۆجێکتێکی تازە بە دروستکەین، پرۆژێکتێکی فلاتەر چۆن دروستکەین، ئەپلیکیشنێک دروستکەین و چۆن ئایپیەکەی کۆپی بکەین و عەفو ئایدیەکەی کۆپی بکەین و بڕۆیندا ئێرە پەیستی بکەین. تاوەکو ڤیدیۆی داهاتوو، خواتان لەگەڵ.